فەرمانگەی تەندروستی کەرکووک لە ڕۆژی جیهانی نەخۆشی ئایدز کۆڕێکی پزیشکی ڕێکخست لە ڕەسمەکەدا پزیشکان هاوڵاتیانیان لە مەترسی ئەو نەخۆشیە کوشندە ئاگادار کردەوە و ئامارێکیشیان لەبارەی توشبووان بەو نەخۆشیە خستە ڕوو لە ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی نەخۆشی ئایدز فەرمانگەی تەندروستی کەرکووک کۆڕێکی پزیشکی ڕێکخست لەو ڕێوڕەسمەدا فەرمانگەی تەندروستی ئامارەکانی توشبووانی بەو نەخۆشیە خستە ڕوو هۆکارەکانی توشبوون و چۆنێتی ڕووبەڕووبوونەوەی ئەو نەخۆشیەی بۆ ئامادەبووان ڕوون کردەوە ئەوەش بە مەبەستی هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە مەترسیەکانی توشبوون بە ڤایرۆسی HIV مەبەست لەو دروشمە ئەوەیە کەوا ئەو نەخۆشانەی کەوا توشبوون بەم نەخۆشیە بیانگەڕێنەوە جارێکە بۆ کۆمەڵگا بە شێوەیەکی تەندروست کە بتوانن بژێن ئیش بکەن بەس بەمەرجی ئەوەی کەوا پابەند بن بەچەند ڕێنماییە کە ئێمە بۆیان مانداناوە خۆشحاڵین کەوا لە کەرکووک لە 13 ساڵی رابردووە 14 ساڵی رابردوودا 13 حالەتمان بەس تۆمار کردووە توشبووان بە نەخۆشیەکە لە کەرکووک زۆر زۆر زووکە من بەڵام ئێمە هەر وەختێکش لە وەکو فەرمانگەی تەندروستی کەرکووک هەوڵێین ئەو نەخۆشیەی کە هەیە کە پێوەی دیار نیە بیدۆزینەوە لە ڕێگای ئەوەی پشکنینی تایبەتەکرێت بۆ کۆمەڵی خەڵکە پیانیان ئەو کۆمەڵی کەوە گومانیان لێکرێ ئەم نەخۆشییان ناوێت لەم دوو ساڵەدا پشکنینی پزیشکی بۆ زیاتر لە 120 هزار هاوڵاتی کراوە و چارەسەری پێویست پێشکەش بەو نەخۆشانە کراون کە دووچاری ئەو نەخۆشیە کوشندەیە بوونەتەوە پزیشکانیش بە پێویستی دەزانن هاوڵاتیان خۆیان بەدوور بگرن لە بەکارێنانی کەلوپەلی یەکتر تاوەکو بەدوور بن لە مەترسی توش بوون بەو نەخۆشیە لە کەرکووک لە مستەشفای کەرکووک شوێنێک ماندان تایبەت کردووە لێ نەخۆشەکان من هەمومانی مراجعی ئەو شوێن ناکەن فەحسەکەنەوە بزانین دەرەجەی نەخۆشەکە چەند تاسیری لایان کردووە لە نەفسی وەکدا ئێمە دەرمانە دەین بەم نەخۆشانە عێراق لە هەموو دەوڵەتەکانی منطقی کەمترە و کەرکووک لە هەمووی کەمترینە هۆکاری گواستنەوەی HIV من پێم وایە زۆرینەی خەڵک ئەزانن هۆکاری سەرەکی ئەویش لە ڕێگای سێکسەوە تا وە هۆکاری تریشێ لە ڕێی گواستنەوەی خوێن و بەشەکانی خوێن بەکارهێنانی هەندێک با بڵێین سرنجە یان مووسە یان چەقۆیە یعنی کاتێکە ئەو چەقۆیە یان ئەو سرنجە وینە پیسە بەکارهێنا بۆ نەخۆشیێکی کە بەپێی ئامارێکی فەرمانگەی تەندروستی کەرکووک لە ماوەی 14 ساڵی رابردوودا تەنها 13 حاڵەتی توشبوون بە ئایدز تۆمار کراوە لەم دوو ساڵەشدا 6 حاڵەتی توشبوون بەو نەخۆشی لە کەرکووکدا هەبووە و 3 کەسیان گیانیان لەدەستداوە ئەمەش کەرکووکی لە پلەی یەکەمی پارێزگاکانی عێراقدا هێشتۆتەوە بەو پێیەی کەمترین حاڵەتی توشبوون بەو نەخۆشیەی تێدا تۆمار کراوە یوسف مراد کەناڵی ئاسمانی کەرکووک